وەرە گیان نەمری مامۆستا ئیقبال تایبەت بۆ سداقەت بینم لەلایەنی نایدە خانم بۆ بۆ سیشان بۆ تاقە کوڕەکەی تایبەتی بۆ تاقە کوڕەکەی ئاریا پانکی بۆ بۆ دیارە شوارۆنیم ئاریا پانکی بۆ دیارە شوارۆنیم ئاریا پانکی ئەڵێ بۆ جاکەی ئاریا پانکی ئەڵێ بۆ جاکەی ئەسپەرێز ئاریا پانکی بۆ جادەکەی ئەسپەرێز ماشەڵڵا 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 نەمری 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 کاکە ڕامین تایبەتی بۆ کاکە فەرشاد کاکە ڕامین بۆ کاکە فەرشاد stop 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 کاکە ئارام زڵێخایی فقط بۆ خۆمان کۆڕێ مۆسیقا مامۆستا ئیقباڵ مامۆستا سەیوان ئەڵێ بۆ مامۆستا ئیقباڵ ئەنگوشت ئەڵماسی بۆ مامۆستا سەیوان گاگری خەنجەرە تەڵایی بۆ خۆمان کۆڕە مۆسیقا خۆشمان بۆ کاکە ئارام زڵێخایی بەڕێز بۆ کاکە ئارام زڵێخایی ئەڵڵا دانا بەندەرە دانا مهران ڕواری مهران ڕواری بۆ چاوەکان ناردی ناسیبنی مهران ڕواری ئەڵێ بۆ دیار قاچاخچی دووبارە زەبارە بۆ جادەکەی سەردەشت و دار ماشەڵا بۆ چاوەکان دانا دگاگایی بۆ دیار دگاگایی بۆ دیار دگاگایی ماڵی دڵم حەمە بژی بۆ حەمەی سالارا ڕایشگار ئەها دانا گیان بۆ کاکە حەمە بانچاو بانچاو برا بەڕێزەکان ئاگادۆرە کەس شۆپی نەگرێت لەلایەن ئایشە خانم بۆ دکتۆر فەرامەرز بۆ ڕەفیقەکانی ماشەڵا بۆ دکتۆر فەرامەرز بۆ ڕەفیقەکانی ئارمین ماسی منی ئەڵێ بۆ مێهران ڕواری بۆ پەریەکەی مێهران ڕواری ئارمین ماسی منی بۆ مێهران ڕواری ئارمین ماسی منی بۆ پەریەکەی مێهران ڕواری لەلایەن خۆمانەوە کۆڕی مۆسیقا لەلایەن خۆمان کۆڕی مۆسیقا تایبەتی بۆ کاک عوسمانی گوڵشێری بەڕێز کاک عوسمان گوڵشێری بۆ بۆ کاکە دلێر بۆ بەخێراتن لە کاکە دلێر. کاک دانا بە تایبەت بۆ چۆپی کاکە دانا دگاگایی بۆ چۆپی. گیان هێشتا دڵم نەیزانیوە کە تۆ منت جێهێڵاوە تەنها چاوم زانیویەتی ئەویش بە کوڵ بۆت گریاوە تکاکەم لە چاویشم لە لای دڵم باست نەکا نەوا ئەویش ڕۆژێ وەک تۆ حاشا لە ناسینم بکا حاشا لە ناسینم بکا. شەوێ بە یادی عومر و ڕۆژی جاران، بە یادی شەونمی فەسڵی بەهاران. شەوێ بە یادی عومر و ڕۆژی جاران، بە یادی شەونمی فەسڵی بەهاران. تاوێ وەرە لای من شای چاو خومارە، تاوێ وەرە لای من شای چاو خومارە. ئەمن هەر بە وەفای تۆ، بە گیان و دڵ فیدای تۆ، بە گیان و دڵ فیدای تۆ. ئەمن هەر بە وەفای تۆ، بە گیان و دڵ فیدای تۆ، بە گیان و دڵ فیدای تۆ. کاکە دانا بۆ ئەرمان حاجی عەزیزی و دڵشکاوەکەی کاکە دانا ئەڵێ گۆرانیە پێشکەش بە ئەرمان حاجی عەزیزی ئەرمان حاجی عەزیزی بۆ مامۆستا سێوان گاگری و دەنگە بەسۆزەکەی بۆ دەستمەنجەی تەڵەی مامۆستا ئیقباڵ کاکە کاکە ئەدیب بۆ بۆ دوو نەفەر ئێستا چۆپی کاکە ئەدیب بۆ دوو نەفەر چۆپی ئارام زڵێخایی بۆ کاکە دانا جەمادی ماشەڵڵا بۆ کاکە زانیاری سەحراکەر بۆ ئارمان حاجی عەزیزی بۆ شارام سادقی بۆ عوسمان حاجی تەها بۆ ئوسامە عەفوکە بۆ کاکە ئوسامە لەلایەن خۆمانەوە گۆرانیە پێشکەشەکەین بە ئارمین مازیبنی بۆ کاکە ئارمین مازیبن تایبەت پێشکەشی بێت. تایبەت بۆ کاکە شارام خۆشەویست تایبەت کاکە دانا احتمادی بۆ کاکە ئارام زڵێخایی کاکە ئارام احتمادی ئەڵێ بۆ کاکە ئارمان حاجی عەزیزی بۆ کاکە زانیار بۆ کاکە سامان بۆ کاکە شەهرام بۆ دانا دگاگایی بۆ مامۆستا ئیقباڵ بژی کاکە دانا بۆ براکەی خۆی بۆ براژنی ماشەڵا بۆ سەرۆک غەفاری بۆ خانمی ماشەڵا ئیسۆ ئارمان حاجی عەزیزی ئەو 50 گەڵا ئازاریە بۆ خۆمان کۆڕی مۆسیقا مامۆستا ئیقباڵ مامۆستا سێوان گاگلی دووبارە کاک ئارمان حاجی عەزیزی بۆ کاکە دانا بۆ ڕەفیقەکانی خۆی بۆ تەوامی وانەکان ماشەڵا. قەرار بوو بێ لەگەڵ خۆم شادی بێنی نەهاتی گەرچی پێت دابوو بەڵێنی قەرار بوو بێ لەگەڵ خۆم شادی بێنی ناتی گەرچی پێت دابوو بەڵێنی لەناو کووردا نەبوو پەیمان شکاندن لەکوێ فێر بووی گوڵە پەیمان شکێنی ئەمن هەر با وەفای چۆم بە گیان و دڵ فیدای چۆم بە گیان و دڵ فیدای چۆم ئەمن هەر با وەفای چۆم بە گیان و دڵ فیدای چۆم چییە؟ بە گیان و دڵ فیدای چۆم تەقدیم بۆ کاکە نوشیروان دگاگایی و گۆرانیە بان پێشکەش چاو کادانا بان چاو کادانا بان چاو کاکە دانای بەڕێز پێنج بەرگازداری بۆ خامی محتەرەمی خۆی دانا دگاگایی بۆ خێزانەکەی ماشەڵا کاکە دانای دگاگایی دووبارە 100 گەڵازاری پێشکەش بە خامی خۆیەکە ماشەڵا. ئاروین مازیبنی ئەڵێ مێهران ڕواری گوێچکە لێو بێ فەقەت بۆ تۆیە بۆ خۆی پەریەکەی ماشەڵا. ئانێ دڵم خەمگینە توخوا بێ شێوان ببینە زانا وەختی لێم دووری شێوەی خەمینم چ ناشیرینە زانا وەختی لێم دووری شێوەی خەمینم چ ناشیرینە زانا وەختی لێم دووری شێوەی خەمینم چ ناشیرینە کاکە شارام بە تایبەت بۆ دانا دگاگایی ئەڵێ بۆ ئەوە خۆم خۆی زانی نەربژی. مامۆستا باڵ ئەبوو پێسۆک خوشکە بەڕێزەکان برا بەڕێزەکان کیفێ ژنانە گوم بووە پڕە لە مەدارەکە هەر کەس پایەکی بیدێنێتەوە بۆ وەرگرە. ماشەڵا کاکە فەرشید بۆ کاکە بۆ کاکە سوهەیبی بەڕێز ئەڵێ بۆ لێم دووری کاکە فەرشاد بۆ کاکە سوهەیب ئەڵێ ئەو گۆرانیە پێشکەش بە کاکە سوهەیب کاکە فەرشاد ئەڵێ ئەو گۆرانیە پێشکەش بە کاکە پەیمان کاکە فەرشاد ئەڵێ خەزای چاوەکان کاکە پەیمان کاکە فەرشاد بۆ کاکە زانیار ئەحمەدی بۆ کاکە پەیمان بەڕێز بۆ کاکە ڕامین بۆ جادەکەی ڕەشەدێ ماشەڵا یادی بەکرد. بێتاقەتم بێقەرارم خەفەت بارە خۆم هەر وەکو یەعقوب لە شۆن یوسفە بێکەسکارە خۆم هەر وەک ماڵم یاو بێلانە خۆم ئەمانم نییە هەر وەک ئاهوەکەی ڕۆڵە گوم کردە قەرارم نییە ئانێ دڵم خەمگینە توخوا بێ شێوان ببینە زانا وەختی لێم دووری شێوەی خەمینم چ ناشیرینە زانا وەختی لێم دووری شێوەی خەمینم چ ناشیرینە. تایبەتی بۆ مامۆستا فەرزاد خالدی خۆمان کۆڕ مۆسیقا بۆ مامۆستا فەرزاد و سداقەت فیلم مامۆستا لوقمان بەڕێز. شەڵڵا کاکە زانیاری میکانیک بۆ سەرشۆپی کاکە زانیار میکانیک ئەو گەڵا 50 هەزاری بۆ سەرشۆپی کاکە زانیار میکانیک دووبارە بۆ بۆ میلکە خۆشەویستەکەی خۆی لە سەرشۆپی کاکە زانیار میکانیک بەڕێز 50 گەڵا هەزاری بۆ تاقانە ژیار کاکە زانیار میکانیک بۆ تاقانە ژیار ماشەڵڵا. کاکە شارام بۆ مامۆستا فەرزاد خالدی، کاکە شارام بۆ مامۆستا سێمان، مامۆستا ئیقبال بۆ مامۆستا فەرزاد خالدی خۆشەویست بەڕێز. ستۆپ ئادەی بەخۆشی بووک و زاوا تالارکانی بڕوخێنن. یەک، دوو، سێ. بڕۆ ماشەڵڵا مامۆستا ئیقبال چاوەکەمی کەریمی. ئادەی بەخۆشی بووک و زاوا ساخت فیلم نەمریت. عەزۆڵە عەزۆڵە عەزۆڵە. ئاروین مازیم ئەڵێ بۆ دانا دگاگایی، ئەڵێ بۆ دانا چل، ئەڵێ بۆ چل، بۆ چل بۆ دانا دگاگایی. ماشەڵڵا کاکە ژیار، کاکە ژیار کوڕی کاکە زانیاری بیکانی 50 گەڵ هەزاری بۆ سەرژۆپی تاقانە ژیار، 100 گەڵ هەزاری بۆ سەرژۆپی و خانمانە. ماشەڵڵا بۆ کاکە سەرحەدی بەڕێز. ماشەڵڵا. ئامینەکەم چۆکوڵەکەمی گوڵەکەی من لە شار، ئامینەکەم چۆکوڵەکەمی گوڵەکەی من لە شار، کوڵمی چەمپت زەردە بەیێ ئەوی دیکە هەنارە، مەمکی چەمپت زەردە بەیێ. خەجێ خەجێ خەجێ. دەی خەجێ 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 زەردە لیمۆ دەردێ دوو ماشم لێ بردەوە بە قسەمەم خا، ڕەتێ دوو ماشم لێ بردەوە بە قسەمەم خا. ڕەتێنە. ئاروین مازیبلی، ئاروین مازیبلی بۆ مامۆستا سێوان، بۆ مامۆستا ئیقبال، ئەرگۆشتە ماسی نەمری. ئاروین مازیبلی دووبارە بۆ خۆم مامۆستا سێوان، مامۆستا ئیقبال. ئاروین مازیبلی بۆ خۆم، بۆ خۆم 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 بۆ ئاروین. ئاروین مازیبلی دووبارە بۆ خۆمان، کوڕی مۆسیقا ئاروینە چاوجوان، ئاروین چاوجوان مازیبن. دووبارە زەبارە بۆ پیرۆزبایی لە بۆ زاوا چاوەکەمی ئارمین نازیبنی بۆ مامۆستا ئیقبال کەریمی. ئارمین نازیبنی دووبارە بۆ پیرۆزبایی لە بۆ زاوا. ئارمین نازیبنی ئەڵێ بۆ پەنجە ڕاستەکان مامۆستا ئیقبال. ئارمین نازیبنی ئەڵێ بۆ مامۆستا سێمان و لولە 20 هەزارەکەی وا لە دنیا چەکە. ئارمین نازیبنی بۆ مامۆستا ئیقبال، خۆ مامۆستا سێوان و مامۆستا فەرزاد خالدی بەڕێز. ماشەڵڵا ئارمین نازیبنی بۆ سداقەت فیلم بۆ لوقمان و سێوان بەڕێز. ماشەڵڵا ئارمین نازیبنی بۆ خۆمان بژی. ماشەڵڵا ئارمین نازیبنی ئەڵێ بۆ مامۆستا ئیقبال فۆقە فۆقە تەخەسوس. ماشەڵڵا ئەڵێ بۆ دکتۆر فۆقە فۆقە تەخەسوسی ئۆرک. ماشەڵڵا بۆ مامۆستا سێوان ئاگری مامۆستا ئیقبال. دێکەیەم بەر دێکەیە بەر ئامینێ و چۆگوڵەکەمی، دێکەیەم بەر دێکەیە بەر ئامینێ و چۆگوڵەکەمی، دەرچوونم لێ بەشی حەیدەر ئامینێ و چۆگوڵەکەمی، دامیانە بەرشی پەی خەنجەر ئامینێ و چۆگوڵەکەمی، دامیانە بەرشی پەی خەنجەر. خەجێ خەجێ خەجێ. دەی خەجێ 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 ئاوەکەی سەر دەزێ، خەجێ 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 ئاوەکەی سەر دەزێ، دوو ماشم لێ بردەوە وە قسەمەم خا، وە قسەمەم خا. ڕەتێنە. ماشەڵڵا ئارمین مازیبنی دووبارە ئەزەبارە ئەڵێ بۆ تاقە تاقە کوڕەکەی کارۆ ئارایشگار نەمری. ئارمین مازیبنی ماشەڵڵا. یاڵا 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 یاڵا. لەلایەنی ئۆسا ئەدیب بۆ خێزانی ئۆسا ئەدیب بۆ شابانوەکەی ئۆسا ئەدیب بۆ خێزانەکەی ئۆسا ئەدیب بۆ شابانوەکەی ئۆسا ئەدیب بۆ خانمی بۆ شازادەکەی بۆ شابانوەکەی ئۆسا ئەدیب بۆ تەکبانوەکەی ئەڵێ بۆ تاقە کچەکەی بۆ ئایلا. ماشەڵڵا ئۆسا ئەدیب بۆ خێزانی ئۆسا ئەدیب بۆ تاقە کچەکەی بۆ تەکبانوەکەی ئۆسا ئەدیب 50 غەڵە هەزاری بۆ خێزانی بۆ تەکبانوەکەی لەلایەن کاکە گۆرانی بەڕێز بۆ بنەماڵەکەی خۆی بۆ پیرۆزبایی لە بۆ زاوا بۆ ئارام زڵێخایی و هاوڕێکانی.